هەستێکە وەسفت ناکرێت هەرچەند ئێش و ئازاری زۆر دەبینی لە ڕێگا و لەوێندرێ بەڵام لەبەر ئەو خۆشیەی ئەو فەرزەی بەجێ دەگەێنی هەست بە هیچ ئێش و ئازارەی ناکێ بەڕاستی سەفەرێکی زۆر خۆشە ئینشاءڵڵا خوای گەورە بە قسمت ئێوە هەموو موسڵمانان بکاتن بەڕاستی سەفەرێکە وەسف ناکرێ بە زمان وەسف ناکرێت لە خۆشیە مادیبوون هەیە بەڵام لە خۆشی سەفەرەکەی مادیبوون نایەتە بەرچاوت هیچ مادیبوونەکە نایەتە بەرچاوی بەڕاستی سفر زۆر مادیبوون لەگەڵک دەحەسێتەوە الحەمدولله ئەرێ وەڵڵا الحەمدولله هیچ مادیبوونی پێوە دیار نیە ئینشاءڵڵا نا الحەمدولله گروپەکی زۆر الحەمدولله لێکدی ڕازی بوونی زۆر گروپەکی باش بوو الحەمدولله لەخوای گەورە بەزیاد ئەرێ وەڵڵا بۆ غەزەی بۆ کوردستان بۆ عێراق لە هەمووی ئینشاءڵڵا دوعاکانمان خوای گەورە قبول دەکاتن ئینشاءڵڵا خوای گەورە حەزەکە لە ئێمە لە هەموو ئەوانەی کە ئەمە ڕاستیان بەجێگانی خوای گەورە لیان قبول بکاتن دوعامان بۆ هەموو کردو سەفەرەکە ئێمە بە تەیارەی بووین بەڵام قەدەری خوای گەورە وابوو گەستنەوە تارە وەزعی بەسەدا نەبووە تیارە بە مەشای گەڕاینەوە ئیلاشێکی زۆر هەبوو لە ڕێگا بەڵام هەر الحەمدولله شکرین کە خوای گەورە ئەم سەفەرێ بە قسمت ئەویش خێری تێدا بوو لۆمە شارەزای ڕێیەکەش دەبووین الحەمدولله نەخێر هیچ الحەمدولله هیچمان لۆ دروست نەبوو نەخێر نا وەڵڵا گەلە باش